ڕێکخراوەکانی تایبەت بە دۆزی ئەنفال و کە سوکاری ئەنفاکراوانە دەڤەری گەرمیان داواکارن لە وەزارەتی شەهیدان و وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان کە تاقیگەیەکی تایبەت بە DNA بۆ پشکنینی خوێن لە ناوچەکەیان دابنێ بۆەوەی لە کاتی هێنانەوەی ڕووفاتی ئازیزانیاندا ئازیزانیان بناسنەوە. عیبەیەکی زۆر گەورەیە بۆ حکوومەتێک حکوومەتێک نەتوانێت DNA کە سوکاری ئەنفالکراوەکان وەربگرێت. خەڵکیی زۆرمان هەیە ئاسلان ڕووفاتیان کردووە، ئیسە مردوون، ینی لە ژیان نەماون. ئەم بەیانە کەسێک هاتووە بۆ بەڕێبەرەتی شەهیدان تاقانە ئەنفالە مردووە، دراوسەکەی هاتووە مەعاملاتی بۆکات. بەیانی چۆن بزانین ئەمانە کە کەسیان ماوە؟ یان ئێستا کەسەکان هەندێکی ماون بە دێنەی بۆ وەربگیرێت، دێنەکانی بمێنێتەوە لە داهاتوە ڕووفاتەکان هێنرایەوە، با بزانین هەر ئەوە هی کێیە. جار وایە ئەگەر زۆر ینی بە خۆمان نەچمەوە، ینی نایم یادی بۆ یادی ئەنفال، چونکە یادی ئەنفال کە کاتێک دەیتێوەە جگە لەوەی کەس و کارەکە لە ویابانەکانی عرعل لەژێت لمایە و تاکو ێسە نەگەڕانەوە تۆ وکو مەڵێک ڕوفات هاتونەوە لەم مەزارەیە دانراوە، کەس نازانێ کوڕی کێ و باوکی کێ و کچی کێ و ینە هەرچنە ئەوانە کوردن و کەس وکاری ئێمن، بەڵام تاکو ئێسا ئەو فەحسەدیێنە یەکە بۆ کەس وکاری ئەنفالکراوەکان وعد و بیکەن و لەگەڵ ئەمانە لێکی بدەن وی هەر کەسێ بە کەس وکارگەی خۆی شادبێنیان کردو بۆیە لە یادەکان ئەمان ئەمانە بەڕاستی ئەمان ئێمە نیگەرانەکە ئەمە نیگەران کرد بۆە بەردەوام لە یادەکانی ئەنفالە نیگەران بین لە وەکاتەکانی تیشە نیگەران بیندا ئەم دەسەڵاتەوە حکوومەت. بەڕێبەری شەیدان و ئەنفاکراوانی دەڤەری گەرمیان هیچ ئاماژەیەکی مژدەبەخشی پێ نییە بۆ بەجێماوانی ئەنفال و ڕێکخراوەکانی تایبەت بە دۆزی ئەنفال سەبارەت بە دروستکردنی تاقیگەیەکی DNA بۆ پشکنینی خوێنی بەجێماوانی ئەنفال. ئێستا بەڕێز جەنابی وەزیر لە کابینی نوێی هەوڵێکی زۆری داوە بۆ ئەوەی خۆتانزانی ئەو ئیشەی DNA و ئەم فحوساتانە زۆری ئەوێ کاتی ئەوێ ئتر ئەو کاتەیش کەوا چەنێکی پێچێ ئەوە علمیە، من ئەوە نە شارەزانە، بەڵام من دڵنیام وەزارەتی ئێمە وابزام لەگەڵ وەزارەتی ناوخۆ ئەمانە خەریکن لە ئیشێکی لەسەر ئەوەکەن زۆر بەوردیش لەبەر و ئەنجامی باش بێ. نەبوونی تاقیگەیەکی تایبەتی DNA بۆ ناسینەوەی ڕووفات ئەنفالکراوان خەونی بە جێماوانی ئەنفاکراوانی دەڤەری گەرمیانی بردووەتە ژێر گڵەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.